سڵاوتان لێبێت. لە گەڕەکێکی شاری سلێمانی و کە ئەهڵی پاشماوەی جەنگە، بەشێک لە خانووەکان ڕووخاون یاخود زیانیان بەرکەوتووە یان بەشێکی دیکەیان درزیان بردووە و نزیکە لەوەی کە ئەوانیش بڕوخێن. لە گەڕەکی خەلیفاوە بەهۆی بارانبارین و لافاو و وەرزی زستانەکانی ساڵانی ڕابردووەوە بەشێکی زۆر لە ماڵەکانی ئەم گەڕەکە بەتایبەتی ئەوانەی لە نزیک چەمەکەن زیانیان بەرکەوتووە و تا ئێستاش گەڕەکی خەلیفاوە ئاوەڕۆیەکی سندوقی نییە بەم شێوە بەربڵاوە بەم شێوە کراوەیە هەموو ماڵەکان ئاوەڕۆکەیان ڕشتۆتە سەر ئەم چەمە و بەو هۆیەوە بۆنێکی ناخۆش لە گەڕەکەکە یەت و لە هەمان کاتیشدا بەشێک لە ماڵەکان بەهۆی داخوراندن و زیاتر بنکەنکردنی خۆڵ و قەراغی ڕووبارەکەوە بەشێک لە خانووەکان ڕووخاون و ئەوانەشی کە تا ئێستا نەڕووخاون مەترسی ڕووخانیان لەسەرە و ئەمە تاکە گرفتی گەڕەکی خەلیفاوە نییە، بەڵکو دەیان گرفتی دیکەیان هەیە لەوەی کە قوتابیەکانیان لە پۆلی یەک تا پۆلی شەش لە ماڵێکی دووقاتە ئەخوێنن، بەشێکی دیکەیان لە کابینە ئەخوێنن، ئەوەی دیکەشیان کە لە پۆلی حەوت تا دوانزەی بێ بچن بۆ قوتابخانەی گەڕەکەکانی چواردەور و سەوزایی نییە، باخیان نییە، مزگەوت یەک مزگەوتیان هەیە دەڵێن بەهۆی فراوانی گەڕەکەکە و زۆری ماڵەکانەوە مزگەوتێک کەمە پێویستە کا زیاتر بکرێت، بنکەی تەندروستی لێ نییە، دەیان گرفتی دیکەیان هەیە و لە سەرووی هەمووشیانەوە مەترسی ڕووخانی پردە سەرەکیەکەیان هەیە و کۆڵانەکانیان قیرتاو نەکراوە. لەگەڵماندا بن دەچینە لای دانیشتووانی گەڕەکی خەلیفاوە بزانین چ چیرۆکێک دەگێڕنەوە لە ژیانیاندا بە هۆی کەمتەرخەمیەکانی حکومەت و پشتگوێخستنی حکومەتەوە کە نایەت بەدەمیان و خزمەتگوزاریەکانیان وەکو پێویست نیە. لەگەڵماندا بن. لەگەڵ دانیشتوانی ئەم دەڤەرە قسەمان کردووە، جەنابیش وەکو دانیشتوویەکی ئێرە چی ئەڵێی لەسەر خزمەتگوزاریەکان؟ وەڵای خزمەتگوزارەکان زیاتر ئەمە زیاتر پێویستمانە ئەگەر ئەمەمان بۆ چاکەن ئیشێکی باش ئەکەن بۆ ئێمە بەڕاستی ئەم گەڕەکە وەزعی باش نییە بەهۆی بۆن و بەرامیەوە هەم نەخۆشی بڵاوەکاتەوانێ ئەگەر ئەم ئیشەمان بۆ بکەن زۆر مەمنونی هەموو حکومەت دەبین هەموو قوربانی چاو. زۆر باشە گرفتەکانی دیکەتان چی هەیە؟ ئەوترێ یەک مزگەوتان هەیە ئەویش بەراورد بە زۆری ماڵەکان کەمە و باس لەوەکەن بنکەی تەندروستیتان نییە و. بنکەی تەندروستیمان نییە مزگەوت یەک مزگەوتمان هەیە جادە و کۆڵانەکانمان هەمووی خۆڵ و قوڕە لە زستانە وەزعمان نییە بەڕاستی ئەگەر بۆمان قیرتاو کەن شتێکی باش دەکەن بۆ من. ئەی باخ و سەوزایی هەیە شتی وا؟ سەوزایی هیچمان نییە نەوەڵ ئەوەی هەیە بێ خەڵک کردووەتی بەدەم ماڵی خۆیەتی و هەر هەرەوەی هیچ شتێ نەکراوە کۆکردن. هەندێ لە ماڵەکانیش وابزانم ئەڵێن بۆری ستوون یان ستوونی کارەبایان بۆ نەڕۆیشتووە تا ئێستا. وەڵایی وەکو ئێمە بۆمان چووە ئێمە ستوونی کارەبامان هەیە ئاوەڕۆمان هەیە ئاومان هەیە بەس تەنها کێشەمان ئەم شیوەیە کە بەناو گەڕەکەمانە هاتووە و ئەگەر بۆمان چارەسەر کەن شتێکی باش کەن. لە کاتی لافاو و شیشاوسدا مەترسی ڕووخانی. وەڵا بە تاکید ئەم ئەمە چەند جار تێیان کردۆتەوە بەردەم ئەم نووسینگەیە لافاو ئەیبا هەموو ساڵێ. ئیتر تا خەڵک خێرخوایە شتی تێگە گڵی تێگە بۆی خەڵک زەرەرمەند نەبێ هەرەوە. کێشە و گیروگرفتەکان چین؟ ئەوەتا ئەڵێی بنکەی تەندروستی نییە ئەوەش ئاوەڕۆکە. وەڵا وا حاڵمانە پیاوی گەورەی تیا بوایە ئاوای لێ ناهاو ئەم مەنتیقەیە کەسی گەورەی تیا نیە هیچی تیا نیە هەر فەقیر و فوقەرا ئیتر هەر وابێ. تەنانەت چەند مەترێ لە هەندێک گەڕەکەوە دوورن کە ئەوان خزمەتگوزاری تەواویان هەیە کەچی ئێوە بەم شێوەیە. وەڵا ئیتر بڵێی چی هیوادارین بۆمان بکەن و دەسەڵاتمان نیە چی بکەین. لە ڕووی سەوزاییشەوە سەوزایی و باخ و ئەوشتان نیە؟ وەڵڵا خواکان بۆگەنە لاچ هیچمان نایە ئەم بۆگەن و پیسی و نەخۆشیە. قوتابخانەکەشتان قوتابیەکانتان هەم؟ یەکی ڕووخاوە بەخوا ئەو کوڕمەوە تا لە کابینەیەکا ئەڵێ کارەبای ئەچێتە سەر خەمە جستان کارەبا بچێتە سەری چی لێ بکەم ئەوەتا دروستیان کردووە بیانوو ئەگرم بۆی نەچنە ناوی ئەوەتا خۆ تەواویش بووە. خۆشمان چوینە پارێزگا گفتیانە کە بۆمان دروست کەن ئیتر نازانین کێشەکەی چییە. ئێرە و پارێزگا بینای پارێزگا مەودایەکی ئەونەیان لە بەینا نییە کەچی تەواو پارێزگا پشتگوێ خستووە. بەخوا موختارەکەشمانە خۆ پێی ئەڵێن ئەڵێن کاک فاروق تۆ موختاری ئەم گەڕەکەی بۆ شتێ بە شتێ ناکەی بۆمان ئەڵێ دەسەڵاتم نییە کە موختار دەسەڵاتی نەبێ ئێمە هیچ. ئێستا ئەگەر ئێوە بتانەوێ بچنە بنکەیەکی تەندروستی ئەچن بۆ کوێ؟ ئەچن بۆ. ئاوبارە خۆی ئاوبارەش هیچی لێ نییە هەرچی حەبێک دایەتەوە تا نە فەحسێ نە بڵێی بۆ زەختێ بۆ شەکرێ شتێ هیچ ئەبێ بچیتە یان بەکرەجۆ یان بچیتە ناو بازاڕ بۆ سەوەڵەکە بچی بۆ حەمەڕەش ئیتر تەواو. وەڵا گەڕەکەمان پێویستی بە حاڵ و گوزاری و گەڕەکەی بینیت لەم سلێمانی و ئاوێتە خوارەوە بەم دەروازەیە دەخوارەوە حتا بەم چەما ڕۆ بە چاو خەڵکەیە لە هاوینە ژیانی تیا نییە و لە ئێستایشا باشە کە بارنەکە زۆرە بێ ئاوەکە ڕۆ خوا کێشەی نییە ئەکینا وەکو زێرا بۆ تاوێ هاتووە و مەسافەیەکی زۆریشەوە بەڵام وابزانم زەویەکەی بۆ تەرخان نەکراوە وەبەرهێنانەکە لە ڕایگرتووە کابرا. باس لەوە کەن بنکەی تەندروستیتان نییە، باخچەیەکتان نییە، سەوزاییتان نییە، هەندێک لە گەڕەکان ستونی کارەبای بۆ نەڕۆشتووە خۆیان ڕایان کێشاوە. وەکو کارەبا باوەڕ ناکەم چون کارەبا زۆری ڕۆشتووە بەڵام وەکو باخچە نەوەڵا نە باخچەی تایە و نە بنکەی تەندروستی تایە و تەنها مەکتەبێک کراوە تا ئێستا ڕۆزان جەنابتان بینیتانە لە تەواو بوونا و هێشتا نەکردووە. پردەکەش مەترسی ڕوخانی لەسەرە و. پردەکە ئیشەڵا هەر خوا بکا بڕوخایە باشترە جا نەجاتمانە بوو یەکلایە بووینەوە بووینە بە دوو بەرە بەرە لەم بەرەو بەرەێکیان لەم بەرەوە بووین. باشە لە کاتێکا ئێوە ئەوەنە دووریش نین لە بینای پارێزگا و ئەونە دوور نین لە ناو شار و ئاوەدانی و یانی بەم شێوە پەراوێزخستنە بۆ؟ وەڵا ئەوە حکومەتە و بۆ بەم نەڵێت دەسەڵاتدار وای لێ کردووە من وام لێ نەکردووە ئەمەی کە لێرە هەمووی خێڵ خۆی زەوێکی کڕیوە. ئەمە چەمێکە جیاکراوەتەوانێ و ئاوی ئەو پارێزگای کە تۆ باسەکەی زێرابەکەی ئەو بەسەر هاوڵاتیەکان دێتە خوارەوە. کێشەی وابزانم تاپۆ شتان هەیە. ئێرە فۆرمە. بەڵێ کێشەی تاپۆ هەیە بەڵێ ئەو فۆرمە تاپۆ نییە بەڵام هەموو فۆرمەکان لێیان وەرگیراوە لە پارێزگا کێ نیشتەجێ بوو چاوەڕێی قەراری تاپۆکردن دەکرد. یانی تێ بڵێی لە هەموو ڕوویەکەوە پشتگوێ خراوە. زۆریش ئەنفال کراوین ئەنفالێکی زونی کراوین. سلام علیکم باشی خاتون سیحتان باش شکر خانمێکم بینی قسەم لەگەڵا کرد ئێستا وتی نەخۆشم بەسە بێ بڕۆم بۆ ئاوبارە و گەڕەکانی تر بۆ ئەوەی چارەسەر بگرم بنکەیەکی لێ نییە ئەو کێشەکانی تر چین؟ وەڵا کێشەکان زۆر زۆرن هیچ هیچ خزمەتگوزاری هەیە نییە وایە بە تۆ گەڕەکانە تەسویر کە جا دەزانی خزمەتگوزاری هەیە یان نا وایە منداڵەکانتان لە خانوویەک ئاوەزام ئەخوێنن لە. بەڵێ شوێنەکەیان ببینی هەر بەزەیت پیاندا دێتەوە بەس بڕۆ بزانەوە مەکتەبە هیچ مەکتەب نییەوە. سەوزایی و باخیش نییە. هیچ تۆ بڕۆ سەیری کە بزانە چۆنە وەڵاوە ڕاست نییە. وایە بەس تۆ شوێنەکەی ببینی دەزانی پێویست ناکا بدوێ چەند ساڵە لێرەن؟ وەڵای ئێمە خۆمان ڕاستی نییە کە لێرین سێ ساڵە سێ ساڵە. خۆ خانی زۆر لێ ماڵی زۆر لێ پێتان وایە حکومەت پەراوێزی خستوون؟ هەر زۆر پەراوێزی خستووە هەر زۆر خزمەتگوزاری چی هەیە حکومەت چی کردووە هیچی نەکردووە لە کاتی هەڵبژاردن نایەن داوای دەنگتان لێ بکەن و متمانە بکەن. وەڵای ئەوە خوا دەیزانێ. ئەمساڵ هاتوون؟ بۆ کوێ؟ بۆ ئێرە بۆم گەڕەکە داوا لە خەڵک کەن کە دەنگیان پێ بن. وەڵای من نەمبینیوە ڕاستی. بۆچی ڕوویان نەیە ئەمجارە؟ جا وەڵا خۆیان با بڕیار بدەن. خۆیان بڕیار بدەن. زانە دەنگیان پێ دەدرێ؟ بڕوا ناکەم. هەر کەسێک ئەم وەزعەی ببینێ ئەم وەزعەی ببینێ دەنگ دەدا؟ تەنانەت پردەکەش تا مەترسی ڕووخانی لەسەرە. کورە خۆ زستانان خۆ ژیان نییە لێرە. نا وەڵا. هاوینانیشە ژیان نییە بۆن و بەرامی ئەو. ئۆ هەر لێ گەڕێ ئەوە. هەرە بەخوا. ئەو ماڵانی تەنیشتی چەمەکەش مەترسی ڕووخانیان لەسەرە وانییە؟ هەندێک جار زستانان. جا وەڵا بڕۆ سەیری کە بزانە چۆنە. پێویست ناکا قسەی لەسەر بکەی کە تۆ کەشتەکەی ببینی پێویست ناکا قسەی لەسەر بکەی. یانی دۆخەکە ئەونە خراپە قسەی ناوێ. قسەی چی بکەی وەڵا من کەشتەکەی ببینم قسەی لەسەر ناکەم ترەوە دەیبینی. کردنێتی ئەوە دەستکاریان کردووە ئیتر ئەمەیان کردووە بەس ئا ئەوەی ماوە ئیتر نازانم کێشە لەسەر چی ماوەتەوە کە تەواوی ناکەن. چەندێک ئەمە بە حساب ئەم شێوە ئەم شیوە ئاوایە؟ وەڵاهی من ئەم لە 2022 23 وە هاتوومەتە ئێرە بەڵام من دوای شەش مانگ ئیتر ئەمە ئەمەی بۆ دەرچوو بەس بەخوا وابزانم کێشەی جەماعەتێ خانووی هەیە کە بیڕوخێنن ئێ باشە خانوو کە بیڕوخێنن کابرا ئەبێ هینی بەنێ تەعویزی بەنێ ئەبێ شوێنێکی بەنێ بچێ لێی دانیشێ. جەناب ڕێک لە پاڵ چەمەکەی با بڵێین بۆن و بەرام وەزعی چۆنە؟ وەڵای بۆن و بەرامیە چۆن نایە وەڵایی بۆن و بەرامی یەت هاوینان جارێ هێری دارەی لێ ناکەی ئەوە ئەوەیە. لە پشتەوە دیارە ئەوە ئاوەڕۆی ماڵانە ئەڕژێتە ناو چەمەکەوە؟ ئەوە هەمووی ئاوەڕۆی ماڵانە و ئەوەش ئاوەڕۆی ماڵانە کە یەت ئەمە یەک ئنجا زۆری وای نەماوە وابزانم کێشەیەکی ئەم خانوانەی چەند خانوویەکە بەرەکەوێ ئەگەر ئەم خانوانە کێشەکەی چارەسەر بکرابایە ئەمەش ئەکرا. کێشەکەی ئێوە هەر ئەمەش نییە، لەلایەکەوە بنکەی تەندروستیتان نیە، لەلایەن قوتابیەکانتان لە ماڵێکا ئەخوێنن، لەلایەکەوە سەوزایی و باخچەتان نییە، ڕێگا و بانەکان و کۆڵانەکانتان خۆڵە. وەڵاهی خۆ هەر ئێرە وا نییە زۆربەی زۆری شوێنەکان وایە. بەس ئێرە زۆر نزیکیشە لە ناو شار و لە پارێزگاشەوە وا نییە؟ بەڵێ بەڵام ئیتر ئیتر نازانم وەڵاهی خەتای کێیە نازانین کەس نازانێ خەتای کێیە. تۆ پێت وایە حکومەت کەمتەرخەمی کردووە؟ باوکم بەو خوایە حکومەت چەند کەم تەرخەمە خەڵکەکەش ئەونە کەم تەرخەمە. باشە خەڵک ئەبێ چی بکا؟ وەڵاهی خەڵک ئەبێ ئەزانی چۆنە خەڵک کەمتەرخەمی خەڵک لە چیایە؟ لەوانەیە بەدەم ئەم پرۆژەیەوە نەچووبن. ئەم پرۆژەیە هاو لێرە زۆر بە گوڕ و بە گەرمی بۆ ماوەیەکی کەم ئەم چەند مەترەی چەند سەد مەترێکی کرد. ئیتر کە ئێستا هینەکە نەماوە کۆمپانیەکە. ئەبێ فشار دروست کا خەڵک. فشار دروست کا خەڵک لەوانەیە خەتای حکومەتی تیا نەبێت لەلایەکەوە. لەلایەکەوە لەوانەیە بەس ئێمە هەر بڵێین حکومەت حکومەت حکومەت. ئەی خەتای کێیە؟ وەڵایی خەتای هەردوو لایە. هەردوولا خەتابارە یعنی ئێستا لەوانەیە ئەم باشە خەڵک ئاوەڕۆی نەبێ خەڵک خەتاکە چیە؟ ئەزانی چۆنە لەوانەیە خەڵکانێک هەڵنەستن بەم کێشەیەوە بچن سوور بن لەسەر ئەمە لەوانەیە. یانی ئەبێ هانی حکومەت بەی بۆی ئیش کا. حکومەت بێ ئەبێ خەڵک بچێ بە دەنگ ئیشەکەی و ئێمە لەوانەیە خاوەنی ئەم مەنتیقەیە لەوانەیە خاوەنمان نەبێ لەوانەیە هەرەکەی خەڵکی شوێنێ بێ یەکگرتوو نەبێ ئێستا بۆ نمونە لە کەنەسوورە چەند گەڕەکێک خەڵکەکە بۆ خۆیان لە ناو خۆیانە هەڵسان هەموو گەڕەکەکانیان چیمەنتۆ کرد جاری وا هەبوو دوو ماڵ سێ ماڵ نەیە کرد ئەو ئێمە پارە ناین ئیتر ئەوە حکومەت چی لێ بکە. باشە کەواتە تۆ ئەڵێی خەڵک لەسەر گیرفانی خۆی ئیش بکا. نەک لەسەر گیرفانی خۆی ئەبێ دوای کەویت لەوانەیە دوای مشوری بخۆیت یانی بێ خۆت مشوری خۆ بچکە حکومەت زۆر مشوخۆر نییە. مشورخۆر بێ و مشورخۆر نەبێ تۆ ئەبێ بە دوای کەویت. هەر یەک کێشە و دوو کێشەمان نییە، ئەم وڵاتە هەمووی کێشەیە. کێشەکانی دیکەی ئێرە ئەم گەڕەکە چین جگە لەم ئاوەڕۆیە؟ کێشەی بڵێین ئەم گەڕەکانە تا ئێستا هیچ کۆنکرێت و هیچ شینێکی بۆ نەکراوە. ئیتر ئەبێ ئەم جادە و ئەم زێرابە تەواو بێ ئینجا ئەمانە تەواو کەن. سڵاو لێ باشی لە پۆلی چەنی چوار زۆر باشە لە ئەو قوتابخانە خوێنن کە دوو نهۆمیە ماڵێکە بەڵێ باشە شوێنێکی گونجاوە یان شوێنێکی خراپە بۆ ئێوە شوێنێکی خراپە بۆ ئێمە خراپە زۆر باشە کە بارانە بارێ ئاوێتە ژوورەکانەوە ناو پۆلەکانەوە بەڵێ داواکاریتان چییە؟ حەزەکەین ئەم مەکتەبە بکرێتەوە مەکتەبە تازەکە. مەکتەبەکەمان لەو بەرەوەیە. لەو بەرەوەیە؟ بەڵێ لەو بەرەوەیە. ئەی تۆ لە پۆلی چەنی؟ من لە پۆلی سێم. لە پۆلی سێ ئەمە درێژ بی ئیشاڵڵا. یانی لە قوتابخانەیەکی دوو نهۆمیا خوێنن کە ماڵە وایە؟ بەڵێ. شوێنەکەتان ناخۆشەوەی ئێستاتان؟ ئەروەڵا کە باران دەبارێ ئاوێتە ئەم بەرۆ کاتێ مامۆستا ئەلێ بەیانی کەس غیاب نە بیانی نەیەتەوە بۆ مەکتەب باران نەبارێت تر ناتوانین بچین بۆ مەکتەب مامۆستاکانیش فەسڵمانەکەن. واتە مامۆستا ئەڵێ وەرنەوە ئێوە بەهۆی باران و لافاوە جای وایە ناتوان بچن بۆ مەکتەب وایە؟ بەڵێ. مەسەلەن چی و چین ئەوانەی کە بۆی لایەنی پەیوەندیدار ئێستا گوێ لە جەنگ نابتەوە بێ بزانێ بە دیاری کراوی گرفتەکانتان چی و چین؟ جا گرفتەکانەوە لەبەر چاوە جادەکان ئاوایە و کارەباکە ئاوایە و. کارەباکە کێشەی چیە؟ وەڵا ئیتر ئەوە بە نوقسانی هاتوو نوقسانی هەیە. وازانم پرۆژەی ئاویش و تەقسیماتی ئاویشتان نییە. تەواو نییە هەیە بەس وەکو مەزبوط نیە وەکو پێویست نییە. نەوەڵا. ئەی دەوتێ ئێستا هەڵم نەکردووە بەرەو مزگەوتەکە ڕۆیشتنەوە مزگەوتە لێرە ئەڵێ مزگەوتێک کەمە بۆ ئەم ژمارە زۆری دانیشتوان و ماڵ وایە؟ جا مزگەوت تا زۆر بێ باش نییە هەتا زیاد بێ مزگەوت باشتر نییە. یانی پێویستان بە مزگەوتی تریش هەیە؟ گەر تا مزگەوت زۆر بێت خۆشتر دەبێت. سەرەکیترین کێشەی ئەم گەڕەکە چییە؟ سەرەکیترین کێشە؟ چا سەرەکی چی بڵێم وەڵا حەچی نوقسانی بێ هەیە حەچی خوا داینەوە پێویستیەتی. یانی هیچی بۆ نەکراوە. چی بۆ کراوە تا ئەوە خود جادەکانە. ئەو با ئەوە بی بۆ خۆت دەیبینی پێویست ناکا. جادەی نییە، ئاوەڕۆی نییە، کەرتی تەندروستی و بنکەی تەندروستی نییە، ئەی چی هەیە؟ وەڵا جا ئەوەی هەر لێی نییە چی. وەکو کەسایەتێکی سنوورەکە و مەنتیقەکە گرفتەکان چین کە بەدنیای و ئێوە خۆتان زیاتر ئەزان لە گرفتەکانی خۆتان و چەند ساڵیشە لێرن. بەنسبەت بەخێر بێن. بۆ ئەم مەنتیقەی خەلیفاوە بەخێر بێن سەرچاو. بەنسبەت گرفتی ئەم ناوە ئاوەڕۆی نییە یەک ئاوەڕۆی نییە ئاوەکەشی ینی باشە تا حەدێ ئاو باشە هەتا حەدێ ئاو باشە بەس ئاوەڕۆی بۆ نەکراوە ئەو کۆڵانانەش ماوەتی قیرتاو نەکراون مەعادا ئەم کۆڵانە نەبێ لەم سەر بۆ ئەو سەر ئێمە خۆمان کۆنکرێتمان کردووە لەو سەر بۆ ئەو سەر ها چاو لێ ئەوە بان کۆنکرێت کردووە تی بە نسبەت خەڵکی ئەی بنکەی تەندروستی هەیە؟ بنکەی تەندروستی نییە بنکەی تەندروستی تیانە مەکتەبیشی تایە و مەکتەبێک تایە و تا لەوێ ئێستا لە خانوویەکایە ئێستا مەکتەبی ئەو مەکتەبە تازەیە نەکراوەتەوە بچنە یان تەلەبە بچێتە ئەو مەکتەبەوە. ئێستا ئەم نقلاتی پاسەکانی ئەم گەڕەکە ئێرەیە هەڵم نەکردووە. نقلاتی پاسەکانی خەلیفاوە ئەلێرە ئاوەستن لێرە ئەوەچێ چێتە ئاوبارە لی ئاوبارەوە لێرەوە چێتە ئاوبارە لە ئاوبارە نەفەر هەڵەگرێ و ڕاتەوە بۆ بازاڕ. ئەڵێم تۆزێ درەنگیش بەڕێکەوێ بە هۆی. وەڵای بەوی نەفەرەوە نەفەر نەفەری وا جارێک کەمە کەمە نەفەرەکەی ئیتر تاخیرە بێت. سەوزاییش وەکو پێویست نییە لێرە وایە سەوزایی تیا نییە وەکو پێویست نییەتی وەکو پێویست سەوزایی سەوزایی نییە نەوەڵا نەوەڵا وەکو سەوزایی پێشتر هەوڵتان داوە بۆی کەمێم گرفتان چارەسەر کەن چۆن پێشتر هەوڵتان داوە ئەم گرفتانە چارەسەر کەن هیچ هینێ نییە ئەو حاجیش لێرەیە قەیمە لێرەیە. کا حاجی سلام علیکم سای بە خزمەتی کا حاجی سلام علیکم چەند ساڵە لەم گەڕەکەی؟ چەند لە 2012 لە 2012 باشە گرفتەکانی ئێرە چین ئەم گەڕەکە؟ والله هەموو نوقسانێکمان هەیە تا کورە ئاومان نییە ئەمە جادە خۆمان کردومانە ئەو تۆزە کراوە ئەلێڵ ئەو پیاوە ئاگادارە بەخوا بە پارەی خۆمان کردمە چیمان بۆ ئەوکەن لەوە مەگەڕێ. بۆچی ئەو نەتوڕەیەتەوە قسە نەکا؟ ئیسیفادەی نییە قسەکان. بۆچی بۆچی کاک ئەزانم. ئێمە کەناڵێکی تەلەڤزیۆنی هاتووین دەنگتان بگەین بۆچی ئەو نەتوڕەی؟ یانی ژیانمان ئێمە بەس ساحێب عەرز پارەی وەرگرتەوە ئێمەش گیرۆ دەین بە قوربان بەس پاسەکانمان باشە پاسەکانمان باشە و تەواو. یعنی سەوزاییتان نییە بنکەی تەندروستیتان هەر وێرانە کاکە گیان هەر وێرانە. ئەوە چەمە خەڵکی تووشی نەخۆشین و دەرد و داغ کرد ژیانی خەڵک نەماوە بەڕاستی. بۆچی ئەوەندە بێ هیوان ئەوەندە بێ هیوا بوون؟ ئەی لە تۆ ئەی تۆ هی خۆ بێ هیوانیت بڵێ بەخوا خۆم بێ هیوانیم هیواوی نییە کوا چێ هیوای بەم حکومەتە هەیە؟ پێشتر هەوڵتان داوە بۆ ئەوەی داواکاریەکانتان تەکڕ بە کۆمەڵە چوین هیچ ئەوە بە پارەی خۆمان کردمان ئەو جادە بە گیرفانی خۆتان ئارە بەخوا دەی کورە کرێ لە خانووی خەڵکە مەکتەبی چی هەر مەکتەبمان نییە. بۆچی ئەونە توڕە و بێ هیوایت؟ وەڵا هیوا لەم حکومەتە کێ هیوا دە تخوا تۆ هیوا هەیە ئەگەر هیوا هەیە پێم بڵێ کاک فازیل هیوا کوا هیوا لە وەڵای تر برا ئەی کاکە خوا ئاگادارتان بێ دەبارە خدمەتان. دەستم ماچەکەم قوربانم یاخوا سەلام علیکم ئێستا هەر کەسێ ئەبینم ئەمە دەستکاری نەکراوە ئەمە خۆمان لە حسابی خۆمان دەدی کاک حاجی فەرمی خۆمان کردومانە ئەمە خۆیان کردویانە ئەو ماکێتە کردێ پاسانیان لێرە ئەوە لێرە ئەوەستێ ئێتر ئەو مەکتەبەی تیا ئەو مەکتەبە تا لە ماڵانە لە ماڵانە مەکتەبە تەواو نەبووە بچنە ئەوێەوە ئێتر ئاوەڕۆی نییە. ئیستا دیقەتم یا لەو کاتەوە کە جنابیشت قسە ئەکەی هەر کەسێک ئەڕوا تەپوتۆز یان سەیارەی تەپوتۆز یان خۆ تەپوتۆز. پێت ناڵێم ئێستا چی سەیارەیەت هەمووشی بێرە ئەڕوا هەمووی بەم بەم خەتە ئەڕوات ئەڕوات کێ کۆنکرێت کراوە کۆڵانەکان دەستکاری نەکراوە ئێتر تاسەی تیایە ئەم تری تیایە هین تیایە هەمووی لەو سەر لۆری پیا ئەڕوا کورە گەڵابەی پیا ئەڕوا سەیارەی بۆ کاروان سەرا. ئەرە وەڵا بۆ کاروان سەرا بە کوردی ئەرە وەڵا مزگەوتەکەشمان خوا بەزیاد مزگەوتی چاک چاک و مامۆستاکان مامۆستای چاک و ئێتر. بەس ئەوەی ئەڵێ مزگەوتەکەش یەک مزگەوت کەمە بۆم ژمارە زۆرە ئەڵێ بە هیوا هەیە ئەڵێ دە دەقەی پێچە بە پێ تاگەمە مزگەوتەکە بە تایبەتی وانەی ئەو بەر. مەگەر ئەوانەی ئەو بەرەوە لەو بەرەوە بێت بێنە ئەم بەرەوە جنا ئەعتیادی تر لێرە خۆ یەک یەکێ بێ نوێژ کا دە دەقە بێت و چارەکێ بێ بێوێ بێ بۆ ماڵی خوا هەتا خۆی گەێنێ هەتا زۆریش بڕۆیت خێرەکەی زیاترە. وەڵڵاهی ئەمن با با بە کوردی پێ بڵێم ئەو بەزمەی نازانم بەڵام ئەو. شوێنە ئەگە جەنابت دێ یەکێ دێ تەماشا دەکا نە ئاو وەک پێویستە نە جادە وەک پێویستە نە هیچی بەسە هیچەوەیە یعنی حەق خۆوە حەق خۆنە ئەگە کۆمەڵێک شت بۆن بکەن مەمنونین گوێ لێیە کێشانە چین کە لێرە هەن گرفتەکان چین؟ کێشانە تەماشا دەکەی بەڵێ ئەو کێشانە ئەوە تاوە ئەوە جادە و بانەکەن. بنکەی تەندروستیتان نییە بنکەی تەندروستیتان نییە؟ نا وەڵا بنکەی تەندروستیش ئەوە نییە نازان ئەو منداڵە چ بکەن. ئاوەڕۆی سندوقیشتان نییە؟ ئەویش نییە بەخوای. پردەکەشتان مەترسی ڕوخانی لەسەرە؟ پردەکە هەر زۆر زۆر مشکیلەیە ئەوڕۆ نا ئەوڕۆ دەڵێن دەنەکاوی مەعتەل دەبین. سەوزایی و باخچەشتان نییە؟ جا وەڵا وەکو دەبینن ئەوە تا هەچی بێت خۆ ئەو کەسەی ئەگە بەرپرسیارە بۆ خۆی بێتە ئێرە دەزانی چۆنە. خانوەکانیشتان تاپۆی نییە؟ ئەرێ بەخوای نا وەڵا پاش هیچی تاپۆی نییە تاپۆ کواک نا وەڵا. کابرا وتی چیتان هەیە؟ وەڵا هیچ ئەوان هەیە وەکو عەرزم کردی ئەوە هیچ کەن نییە. ناوەڵڵا. قوتابخانەیەکی تازەتان بۆ کراوەتەوە وەبەرهێنەرێک کردیەتی و بەڵام تا ئیستا داخراوە مزگەوتێکی شەڕ خێرخوازان کردیەتی و ئەرێ بەخوا ئەوەندە کراوە. مزگەوتەکەش خێرخوازان کردوێتی. ڕەبی ئەرێ وەڵا خێرخوازان کردویان نەیجێ کردوێتی. ئەرێ وەڵا باوکم ئاوا وەکو دەیبینن. خوای گەورە ڕەحم بە هەموو لایەکین کا و لە دەرد و بەڵا بە دوور بین یاڕەبی. تەندروستی باشە شکور. ئەوە هاتوینەتە خزمەت بزانین دۆخی خەلیفاوا چۆنە لە ڕووی خزمەتگوزاریەوە. وەڵا دۆخی خەلیفا ئا ئەوەیە کە ئەیبینی. ئەوە دۆخی خەلیفاوایە، ئەوە دۆخی وڵات و مەملەکەتە لەم کاتە. حەزەکەی با کەمێ نزیک بینەوە لە شوێنی ئەمینە ببورە باسێکی ئەوم بۆ بکەی ئێوە گرفتەکانتان زیاتر چین مەسەلەن ئاوەڕۆتان نییە وایە واتە ئاوەڕۆی سندوقیتان نییە؟ نەوەڵا نەوەڵا ئاوەڕۆی سندوقیمان نییە ئەوە زێرابەکەیە کە ئەیبینیت نیوەیان تەواو نیوەیان تەواو کردو ئەوە لایان جێ بە نیوە ناچڵی ئیشی لێ ناکەن ئیتر نازانم سەبەبەکەی چییە سەبەبەکەی لێرە ناوخۆی نایەڵن یان حکومەت خۆی نایەڵێت. زستانانیش ئەم پردە مەترسی ڕوخانی لەسەرە وانیە؟ ئەرەوەڵا مەترسی ڕوخانی لەسەرە مەترسی ئەوەیە لەوێ سەیارەیەک کەوێتە ناو ئەو زێرابەوە ناو ئەو ئەبێت. وا ڕووی یاوە سەیارە بکەوێتە ناویوە؟ وەڵا ڕووی ناوە بەس لەمەوە بەر زوو زر کە من لێرە نەبووم زەلام کەوتۆتە ناوی خاچی شکاوە ڕانی شکاوە کەوتۆتە ناوی. ئەرەوەڵا. ئەی مەترسی ئەو ماڵانە هەیە دابڕمێ یان بکەوێتە ناو چەمەکەوە؟ ئەرەوەڵا مەترسی هەیە. ئەرەوەڵا ماڵێ لەوێ کە وەختێ لافاو و ئاوەکەی بە شەو ماڵەکەی جێڵێ وەڕوات. یان یا زستانان لە کاتی لافاو و بارانە بەلێزمەکان ماڵ چۆڵ ئەکەن؟ ئەرەوەڵا ئەستەوە ماڵی لێیە کە من ئاگام لێیە زستان کە لافاوێ هات ماڵەکەی چۆڵ کرد لە ترسان چی بکا. باشە بۆنێکی زۆر زۆر ناخۆشیشی هەیە جا هاوینان لە چلەی هاوینا چ بۆن و بەرامێکی هەبوو؟ وەڵاهی بۆنەکەی هەر لەوانیە ئەوەی خاسەن ئەوەی کە لەسەر شیوەکەیە هەر وێرانە هەتا بەختی وایە ئەڵێ ناتوانین بە بەریدە هەڵکەین لەبەر بۆنەکەی بۆنەکەی ڕایکێشێ بۆ ناو ماڵەکە. ئەم سنوورە بەرفراوانە یەک مزگەوتیشی هەیە، مزگەوتێک کەم نییە؟ هەر یەک مزگەوتی هەیە، مزگەوتەکەش دوورە، ئێستا من لێوە لە ئەلان دە دەقە رێ رۆم ئەچم بۆ مزگەوت. ئەرەوەڵا. دە دەقە رێ تا ئەگەی بە مزگەوت. ئەرەوەڵا ئەچی. ئەرەوەڵا ئیتر ئەوە حاڵەکەمانە کە ئیبینی. مەکتەبە تازەکەشتان نازانم هەر دوای چەند ساڵ بۆتان دروست کرا ئیستاش هەر نەیان کردەوە بۆ تەلەبەکان. وەڵا ئیستا نایکەنەوە ئیستا ماوەیەک یەک دوو جەماعەتی ئینیان کرد ئیجرابیان کرد کوتیان ناچینەوە بۆ مەکتەب بۆمان کەنەوە ئەنێ ئاخری هەر بە زۆر کوتیان ئەبێ بێنەوە بۆ مزگەوت بۆ مەکتەبەکە. کاتی بانگەشە یەن لای خەڵک بڵێن دەنگمان پێ بەن و واتان بۆ کەین ئەمساڵیش هەر هاتن. ئەی قابیلە نەیەن هەتا لە ماوەیە هەرچی ماڵە کارتێکیان تێ فریایان و دەنگمان بۆ بن. جا خەڵک بە قسەیان ئەکا؟ وەڵڵا ئیتر هەیە بە قسەیەکا و هەیشە نایکا و ئیتر هەر کەس ئارەزووی خۆیەتی ئەم دەنگدانە کەوێتە ئارەزووی ڕەغبەتی خۆی و. کێش و گرفتەکانی ئەم گەڕەکە چین؟ وەڵایی کێشە و گرفتەکەمان ئەم زێرابە پیسێ بە ناو ئەم کۆڵانانەیە دێت و هەمووی زێرابی ناو سلێمانە هەتا لە چۆ دێ لە زەرگەت لە لە بەختیاریەوە دێ لە ناو ئیتر لە چۆ بڵین نیوەی شار ئاوەڕۆی یەتەوە ئێرە. نیوەی شار تقریبا لە بەختیاریەوە دێتەوە هەمووی دێتەوە ئێران. گرفتی ئەوەشتان هەیە وابزانم بنکەی تەندروستیتان نییە. ناوەڵا نیمانە نیمان. ڕێگاوبانەکەشتان ئەوە هەر قۆڵە. ڕێگاوبانەکەمان ئەخر قەینا ئەکرێ ئەترسم ئەمە هەر تەنیا گفتەیەک بێ و تە هیچی تر. ئێستا لەگەڵ کۆمپانیاکە قسەمان کرد، کۆمپانیای ئەم ئاوەڕۆیە چوین بینیمان وەکو پەیام هات هەوڵیشمان دا لە بەرنامەکەمانا بەشدار بێ بەڵام پێی خۆش نەبوو. ئەی و سبەی ئەی دە وەڵا ئیتر ئیشی باشە ئیشی ئیعلام گەیاندنی بابەتەکە ئێمە گەیانمانە لایەنی پەیوەندیدار کۆمپانیاکە و تەنانەت ئەتوانم بڵێم گەیانمانە لایەنی پەیوەندیداریش لایەنی پەیوەندیدار وتی خەتای کۆمپانیاکەی چون مەیدانی سەرپەرشتیاری کۆمپانیاکەمان بینی وتی کاک گیان ئێمە لە سبەینێ و دەست پێ ئەکەین سبەینێ دەست ئەکەین بە ئیش لەم ئاوەڕا بەڵام ئێمە وتمان ئێستا خەڵک ئەڵێ بانگەشەی هەڵبژاردنە بۆیە ئاوا. قوربان ئەوە تەقریبەن دوو مانگە هاتوونەتەوە سەری باوەڕ ناکەم دە مەتریان کردبی نەکراوە هیچ نەکراوە. یانی پێت وایە دڵسۆز نین و مەبەستیان نییە؟ وەڵاهی من ناڵێم دڵسۆز نین، هەیە دڵسۆزە، بەس ئایا بە قسەیە کرێ؟ تۆ لە خەتاکە لە کیا بینی؟ لە حکومەت و شارەوانی ئەیبینی؟ وەڵاهی خەتاکە لە هەمووی ئەبینم، یەعنی هەچ بەرنامەیە دێ چاو پێکەوتنەکا لەگەڵمانەوە بەخوا ئەڕات و ئاو ئاوڕا هیچ. خۆ تەلەفزیۆن ئیشی ئەوە نییە پرۆژە دروست کا. قەینا ئێوە گەیەنەر نین؟ گەیاندوومانە، ئەوەتا گەیاندوومانە، ئەڵێن سبەی نێین دەست پێکەین، بەڵام دوایی وازی لێنن ئێمە چ بکەین؟ کۆمەڵێ تریشا دانیشتوینە باوەڕ و قەناعەتە بێ گوتێتی نیو ملیار دینارێ وێ دۆلار گوتمانە نیو ملیاریشی ناوێ کاکە کەچی جوابیشی نەداوینەتەوە بڵین نیو ملیۆن دۆلار. دواییش هەر ئەوە نەبووە ڕۆیشتووە و قاتێکی جوانی لەبەر کردووە و ئاوا ڕەسمێکی لەگەڵما گرتووە و تەواو. نیو ملیۆن دۆلار بە زمانە بازاڕەکەی 50 دەفتەرە. بەڵێ بەڵێ یەعنی ئەلێیەوە هەتا ئەچێتە ئاوبارە ئەو پەڕی نیو ملیۆن دۆلارەیە بەخوا ناشێوێ قەناعەت کە ناشێوێ چونی ئەمە خۆ بەرنامەی وا نییە بڵێی شروتی موهەندیسە و کۆمەڵێ شتی سەختی ئەوەی تیایە دوو زێرابی سنوقیە ئاوێ ئاوەڕۆی تیایە و ئەڕوا چونی تەنانەت من و تۆش ئەتوانین دروستی کەین. باوەڕ کە من و تۆش دەتوانین دروستی کەین. ئێستا جەناب ئەم باخە دروست کردوە بۆی بۆن و بۆنێکی خۆش بڵاو بێتەوە کەچی ئەو ئاوەڕۆ نایەڵێ بۆنەکە بڵاو بێتەوە. وەڵا ئیتر بڵێین چی چار نییە وا ڕاشاتین لەگەڵێ ئارە وەڵا ڕاهاتین. بەشێکی لەو گرفتانەی کە دانیشتوانی خەلیفاوە باسیان کرد خاڵی یەکەمی سەرەکیان ئاوەڕۆکە بوو زێرابی سندوقی بوو یاخود ئاوەڕۆی سندوقی بوو ئێمە ئەم بابەتەمان لەگەڵ لایەنی پەیوەندیدار و لە هەمان کاتیشا کۆمپانیاکە گەنگەشە کرد لایەنی پەیوەندیدار پێی وتین خەتای کۆمپانیاکەی کۆمپانیاکە ئیشی تیا ناکا ئێمە چوین ڕووبەڕوو لێپرسراوی کۆمپانیاکە یاخود نوێنەری کۆمپانیاکەمان بینی باسی لەوە کرد ئەوان سبەینێ هەر لە سبەینێەوە دەستەکەن بە ئیش بەڵام بەڕاستی ئەمە دانیشتوانی گەڕەکەی دڵخۆش نەکرد ئەڵێن چونکە ئێستا کاتی بانگەشەیە و جۆرێک لەوەی کە ئەم کارانە و ئەم هەنگاوانە وەکو موزایەدەیە بەکارێنن ئەوان دەڵێن گرفتەکانمان زۆر زۆرە و حکومەتیش جدی نییە لەبەر ئەوە هەمووان بڕیاریان داوە کە لە یانزە یانزە سزای ئەم دەسەڵاتە بدەن کە لە ماوەی ڕابردوودا هەم مووچەی خواردوون، هەم مووچەی دواخستوون، هەم خزمەتگوزارییەکانیشی وەکو پێویست نییە. تا بەرنامە و بەیەکگەیشتنەوەیەکی دیکە بە خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکات.